ئێمە داواکەین لە حکوومەتی عێراقی کە ئەو تاوانبارانە کە دەستیان خوێن بە سووری بە خەلکی خوێنی خەلکی ئەو وڵاتە سوورە لە خوێنی عرب خوێنی کورد خوێنی تورکمان و ئەوانە هەموو تاوانبارن لە بەردەم دادگا دڵنیایانەکەینەوە ئەوانە دێنە دادگا و ڕێگا نادەین پێڵاوی پیسی ئەوانە بێتە سەر ئەم خاکە جوانە و گڵاوی بکە.